یارەکانی پاڵەوانێتی تێنسی سەرزەوی یانەکانی عراق بە بەشداری نزیکەی 25 جیانە بە 54 یاریزان لاولێر لە یاریگاکانی ئەکواپارک و پارکی پێشمەرگا دەستی پێکرد کە وا بڕیارە ماوەی 4 ڕۆژ بخەیانێت و لە سەراستی پێشکەوتووان و 15 ساڵ بەرەو سەرەوە لەگەڵ چوار یەکەمەکەی خوارد تەمەن 15 ساڵان بەڕێوە بچێت. هۆکاری کردنەوەی پاڵەوانێتیەکەش بۆ دەگەڕێتەوە کارتی ڕابردوو یەکێک لە گەورەترین پاڵەوانێتیەکانی تێنس لاولێر بەڕێوەچ و هەروە باشترین یاریزانەکان بەشدار بوون. هەر بۆ یەکێتیەکە بیری لەوە کردەوە ئەم پاڵەوانێتیە لەم کاتەدا و لەم شوێنەدا بکاتەوە چونکە یاریزانەکان بە تەواوی ئامادە بوون بۆ ئەنجامدانی ئەم پاڵەوانێتیە. ئەم پاڵەوانێتی بۆ ماوەی 4 ڕۆژ بەردەوام بێت کە 25 جیانەی سەرتاسەری عراق تێیدا بەشدارە بۆ ماوەی 4 ڕۆژ بەردەوام دەبێت. یاریزانان کە بەر لە هەفتەیە زۆربەیان بەشداری پاڵەوانێتی فاستیکیان کرد بۆیە بە شێوەیەکی زۆر زۆر باش ئامادە بوون بۆ ئەم پاڵەوانێتیە بۆ بەدەستهێنانی پلەکانی یەکەمەکانی ئەم پاڵەوانێتیە. ئەم پاڵەوانێتیە لە چوار شێوەی چالاکیەکانی کمانددیە لەم ساڵەدا یاریزانە گەنجەکان لەم پاڵەوانێتیە کە ئاسێکی زۆر باشدەنوێنن و دەیانبینین کە ململایەنەیەکی بەهێزی یارەزیانە پێشکەوتەکان دەکەن. ئەمیش بۆ خۆی دەگەینێت کە یاریزان گەنجەکان زۆر بەباشی خۆیان ئامادە کردووە بۆ بەدەستهێنانی ئەم پاڵەوانێتیە.